حەدیسەکان ئەثەرێ وەهەن فەرماوە نیەت المؤمن خیر من عمله، نیەت و ئینسانی ئیمانداری خاستەرە چا کردەوە کە کەروش. هەریۆجە ئێمە ژیانمانە کۆمەڵێ عەمەڵێ کەرمێ و فرەیج نیەتێ مارمێ و بڕیاراتێ گەورە گەورێ گر هەرمانێ تۆجە خەیاڵی تۆ دەس پەنەکەرۆ دمایی لا تۆ بۆ بە هەم. هەم فرە گەورەن ئینسانی موسوڵمان ئەگەر هەم کەرۆ بە خاسێەوە نەکەرۆی چش خوا حەسەنێ وە کامیل و خاسێ وە کامیلش پێ منیسو وە شەویسما غەزا و تەبوکینە فەرماواش بە ئەسحابە فەرماواش إن بالمدينة رجالا ما سرتم مسيرا ولا قطعتم واديا إلا كانوا معكم. بەعزێ پیێ هەنێ دلێ مەدینەینە هیچ هەنگامێ نییە شمە نییە بۆ تا و لوێ بیدێ و هیچ یاگەوە نییە شمە بڕیە بۆ تا ئللا ئاێ تا چەنی بێنێ وەچە ئەی وە شەویس صلی الله علیه وسلم چەنی بۆ چی ویچانە فەرماوەش حەبەسەهم العذر عذری ناستەن کە ئینێ بەیا چەنی شمە عذرێ وە مردنێ نێ بەڵام نیەت و عەزم و جەزم شابیان بەیە. رب العالمین قەدەر چانە بیەن یا عەجزێ بەدەنیشا بیەن یا عەجزێ مالی کە نامێنێ چەنی شمە عەینەن ئەجرەکا و پاداشتەکا وەرگێرا پێسە شمە فرێنێ ئانێ کە نمەیا مزگی و چەنی ئێمە ئینێ مزگینێ فرێنێ ئانێ کاروان و دەعوەینە دەعوە مەکەرا و جە ئێمەیش بانگخوازتەرێنێ خەریک و خزمەتینێ. دائیمە ئینسانی موسڵمانەشم نیەتێ فرە پاکژ بۆ عەزمێوە فرە بە قوەتش بۆ پێی خزمەت کردو دینەکەیش هەر جوانیەوە جەماڵێوە ژیاگێوە نەدی ئەشمێ ئامادە بۆ پێناو شەنە نیەتێ جوانش ئاردە بۆ کە ئەگەر خوای گەورە نیعمەتش دا پەناهیش ئینەیە جێ بەجێ کرد فرێنێ ئانێ کە مەتاوە سوژدە بەرا و ئینا دڵ شانە ئەگەر خوای دەرژ وە نەکردێ و شیفاش دێ ئیتر سەرە بەرز نەکەراوە سوجدە نەو پێسە ئێمە سوجدە بەرە ئی ڕەحمەتە جوانە کە ئیسە هەستش پە نەمەکەرم ئێمە سەرە بنی ئێمە زەمین فرێنێ ئانێ کەم مەتاوە سەرە بنیا زەمین و پێسە ئێمە تەمەنا کەرە گر ئەجرەکەشا پێ منی سریۆ فەرمایشتێ وەنە کە حلیە الاولیاء ئەنە ئامێنە فەرماوە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرماوە مەلائکەتێ گر عەسرێوە نامە و ئەعماڵەکەشا گر کۆ کەراوە ئاسمان یەکەمەنە مردە رب العالمین پرسیارە شاوەنە کەرۆ ئەی عەبدەکێ چێشتا دی ماچا یا ئیلاهی فڵان مادی عەبدایەتێ فرە گەورەش کرد فەرماوە حیچش پێ مەنویزێ چونکە پێ منش نەکرد نیەتش خاس نەبێ نیەت شرک تێکەڵ و نیەتیش وێ بێ بۆ ناو خەڵکیۆ کردش بۆ ناو ئانە پەنش واچە خاس بۆ ناو هەر چێوێ فەرماوە اینجا وێش دەی پێی فڵانە عەبدیم بنویزدێ ئانەشە پێ بنویزدێ ئانەشە پێ بنویزدێ ئانەشە مەلائکە فەرماوە یا ئیلاهی انه لم یعملها انه لم یعملها یا ئیلاهی ئینە نەکردنش یە نەکردنش ئی کردەوە فەرماوە بەلا انه قد نوى انه قد نوى نیەتش ئاردەبێ ئینەیەکەرۆ پەیش نەکریا یان مادی یا معنەوی نەتاواش کەرۆش پەیش بنویزدی عەبدەکەم پەیش بنویزدی فرێن مێ ئێمە کە تامێ بە نیەت چێوێ فرە فرە گەورە کۆ کەرمێوە جیهانی ئیسلامین کەسێ وینی چەو پەڕ و دنیێ دەرێ ئەفریقیانە خەریک و خزمەتین تۆ بە نیەت چێکۆ تاوی بەشداری شەنی کەی کەسێ وەینا سجنە ئازار کێشۆ چەنی دینی تاوی بە نیەت بەشداری شەنی کەی تاوی بە دوعا بەشداری شەنی کەی ئی ئومەتە و پێغەمبەری صلی الله علیه وسلم گەر یەک کوتلەن سەر و زەمین ئەشم فرە ئاگاما جە نیەتەکاما بۆ فرە ئاگاما جە ئا ڕاستیە بۆ دڵمانە چەنی خوا وێما سدقما چەنی خوای ئانە بەرەو خەیرین پێی گر لە ئێمە. خوایە گیان داوا وە نەکەرمێ جە سادقەکە حساب ماکەرە چا کەسە حساب ماکەرە کە بە دڵ ئینێ چەنی تۆ یا رب العالمین قبوڵێ ماکەرە لا تۆ یا اکرم الاکرمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.